ئەوە خۆشەویستی ئێمەیە صلى الله عليه وسلم. وچەند جار حەدیثەکەمان باس کرد کابرای ئەعرابی دەشتەکی کاتێکە شەهید دەبێ ڕزا و ڕەحمەتی خوای دەبێ پێغەمبەری خوا صلى الله عليه وسلم لەسەر جەنازەکەیەتی دەست ئەکا بە زەردەخەنە و پێکەنین و زەردەخەنە لەسەر لێوی مبارەکی دەرئەکەوێت لەسەر دەم و چاوی دەرئەکەوێت بەڵام لە پڕێکا پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ڕووی خۆی وەرەگێڕێ بۆ کاتێککە پرسیار لە پێغەمبەری خوا کە صلى الله عليه وسلم فەرمووی کاتێککە دڵم خۆش بوو زەردەخەنە لەسەر لێوەکانم بوو لەبەر ئەوە بوو خوا ئەوەندە ڕێزی دەم پیاوە دەشتەکێ گرتووە ئەوەندە لای خوا بەڕێزە دڵم خۆش بوو الحەمدوللا سەحابەیەکی من ئەوەندە لای خوا بەڕێز بێ بەڵام کاتێکیش کە ڕووم وەرگێڕا لە ئەو ئینسانە لەو جەنازەیە چونکە فإن زوجته من الحور العين الآن عند رأسه والله ئێستا حۆریەکەی لە بەهەشتەوە هاتووە بە دیار سەری پیاوەکەی وەستاوە والله شەرمم کرد تەماشای خێزانەکەی بکەم ئەوە خۆشەویستی ئێمەیە صلى الله عليه وسلم دڵداری کردووە خۆشەویستی کردووە خوا هیدایەتی ئەو کەسانە بداگەر ئەهلی هیدایەتن ئاوە بوختیان بۆ پێغەمبەری خوا دەکەن صلى الله عليه وسلم ئەوە حەیا و حورمەتی پێغەمبەری خوایە صلى الله عليه وسلم تەماشای قەسرەکە ناکە ئەوە حەیا و حورمەت و شەرمە کاتێککە ئافرەتەکە لە بەهەشتەوە دێت بۆ سەر جەنازەی خۆشەویستەکەی خوا کە ئەوەندە خوا ڕێزی لێ گرتووە ڕووی خۆی وەرئەگێڕێ بۆی تەماشای خێزانەکەی نەکا خۆی بپارێزێ ئەمە لەکوێ دڵداری خۆشەویستی لەکوێ کەواتە برای شیرینم ئەو کەسانە فتوا دەدەن والله برای بەڕێزم فتواکەیان سەد غەڵەت و ناحەقیە و خیانەتە لەو خەڵکی دەکەن کەواتە برای شیرینم خۆشەویستی لە ئیسلامدا بۆ شێوەی کە ئەمڕۆ کراوە ڕێی پێ نەدراوە دروست نییە بەڵام بەسەر هاتێک باسەکەین